إن الحمد لله نحمده ونستعين به ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الكلام كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. ثم أما بعد، قال الله تعالى: لقد كان في قصصهم عبرة لأولي الألباب، ما كان حديثا يفترى ولكن تصديق الذي بين يديه وهدى ورحمة لقوم يؤمنون. وقال تعالى: نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. وقال الله تعالى: إن هذا لهو القصص الحق وما من إله إلا الله وإن الله لهو العزيز الحكيم. وقال الله تعالى: فاقصص القصص لعلهم يتفكرون. بەڕێزان و خۆشەویستان، بەردەوامین لە باسکردنی قسە و بەسەرهاتە قورئانیەکان. ئەمڕۆ بە پشتیوانی خوای تەعالا دێینە سەر قسەیەک لە سوڕەتی ئەلمائیدە لە ئایەتی 20. خوای تەعالا بۆمان باسی جوولەکە ئەکات کە بەهۆی گومڕابوونیان و سەرپێچیکردنی فەرمانی خوای پەروەردگار و پێغەمبەرەکەیان، خوای تەعالا 40 ساڵ عقوبەی دان و وێڵ و سەرگەردان بوون. با بزانین قسەکە چۆنە و کۆمەڵی فەوائیدی لێ باسکەین. کاتێک یوسف عەلەیهی الصلاة والسلام بوو بە پادشا و باڵادەست لە شاری مصر، ناردیە شوێن یەعقوبی باوکی و براکانی، سەلامی خوا لە پێغەمبەران بێت. ئەوە بوو چوون بەرەو بانگێشتەکەی یوسف عەلەیهی الصلاة والسلام شاری فەڵەستینیان بەجێهێشت، چوون لەوێ نیشتەجێ بوون. بۆ ماوەیەکی زۆر یوسف وەفاتی کرد، سەلامی خوای لێبێت، یەعقوب وەفاتی کرد، لە دوای ئەو موسا پەیدا بوو و فیرعەونێکش دەرکەوت کە فیرعەونێکی زاڵمی زۆردار بەنی ئیسرائیلی ئەچەوسانەوە و لەسەر دەستی موسا پێغەمبەر عەلەیهی الصلاة والسلام خوای پەروەردگار فیرعەونی سوک و ڕسوا و زەلیل کرد. دوابەدوای ئەوە خوای پەروەردگار فەرمانی کرد بە موسا پێغەمبەر عەلەیهی الصلاة والسلام کە شاری مصر بەجێ بێڵێت، بڕوات بەرەو ئەرض المقدسە، زەویەکەیە زەویەکی پیرۆز و موبارەکە کە بەرەو شاری فەڵەستینە، تەحدیدەن مەنتیقەی ئەریحا. خۆت و شوێنکەوتووانت ئەی موسا، سەلامی خوات لێ بێ، بڕۆن بۆ ئەو شوێنە، قەومێکی لێیە کەوا جەبارینن، کافر و بێباوەڕن، بەڵام عیملاق و زۆردار و بەهێزن، بڕۆن فەتحی بەیتولمەقدیس کەن، ئەو قەومە دەربەدەر کەن و شاربەدەریان کەن، چونکە قەومێکی بێباوەڕن. کاتێک نێزک شاری فەڵەستین کەوتن، موسا عەلەیهی سەڵات وەسەلام قەومەکەی خۆی ناسێت. جوولەکە قەومێکی جەبانە، زۆر ترسنۆکن. کاتێک خەبەرەکەی بۆ هاتەوە کە قەومێکی جەبار و عیملاق و قەومێکە زۆردارن، بەهێزن، قەهارن، لاشە زەخمن، ئەوەی بیانبینێ ئەتۆقێت، بەڵام ئینسانی جەبان ئەتۆقێت. ئینسانی باوەڕدار ئەوەی کە ئیمان لە دڵیا جێگیر بووە ناترسێت هەرچەندە لاشەشی زەخم بێت. موسا عەلەیهی سەڵات وەسەلام هەستا بۆ قەومەکەی قامە خەتیبا وتارێکی بۆیان دا فەرمووی وإذ قال موسى لقومه يا قوم اذكروا نعمة الله عليكم إذ جعل فيكم أنبياء وجعلكم ملوكا وآتاكم ما لم يؤت أحدا من العالمين. موسا علیە الصلوة والسلام نەسیحەت و ئامۆژگاری قەومەکەی ئەکا بەنی ئیسرائیل، نەسیحەتی جوولەکە ئەکات، دەفەرمێ ئەی قەومەکەم بیرکەنەوە لە نیعمەتی خوای پەروەردگار بەسەرتان. جارێ پێشەوەی باسی جیهادیان بۆ بکا باسی نیعمەتەکانی خوای گەورە ئەکا بەسەر بەنی ئیسرائیل بۆ ئەوەی غیرەتێک و شەهامەتێک و ئیمانێکیان هەبێ بجوڵێنەوە بڕۆن فەتحی بەیت المەقدیس کەن. اذکروا نعمة اللە علیکم، بەبیرتان دێنمەوە خوای پەروەردگار چۆن لە دەستی فیرعەون ئێوەی ڕزگار کرد، ساڵەهای ساڵە ئەتان داناڵان بە دەستی فیرعەونی زاڵمی زۆردار، بەڵام خوای پەروەردگار دوژمنەکەتانی لەناو برد، ڕسوای کرد، اذکروا نعمة اللە علیکم اذ جعل فیکم انبیاء. وە لە ناوتانا خوای پەروەردگار پێغەمبەرێ زۆری هەڵبژاردووە، ئەوە یوسف هات، ئەوە یەعقوب هات، ئەوە موسا هات، ئەوە هاڕون هات، اذ جعل فیکم انبیاء، بۆیە بەنی ئیسرائیل پێغەمبەرێ زۆریان بۆ ڕەوانە کراوە، بەوەش مەشهورن یەهود قتلة بنی ئیسرائیل قتلة الانبیاء. پێغەمبەرەکانیان ئەکوشتن، ویقتلون النبیین بغیر حق ویقتلون الذین یأمرون بالقسط من الناس. فەرمووی اذ جعل فیکم انبیاء، ئەمە لە ڕوانگەی دینەوە، ئەی لە ڕوانگەی دنیاوە نیعمەتی تر چی هەیە بەسەرتانەوە؟ وجعلکم ملوکا، بگرە زۆربەی هەرە زۆرتان ژیانی دونیاتان وەکو مەلیک بۆ خۆتان ئەژێن، وەکو پادشا و دەسەڵاتدار. عەبدوڵای کوڕی عەباس ئەفەرمێ لە تەفسیری ئەم ئایەتە، لە بەنی ئیسرائیل هەر کەسێ خاوەنی سێ شت بوایە پێیان ئەوت مەلیک و پادشا. ها چۆن کوردەواری خۆمان کاتێک شتێک بەدەست دێنێ ئەڵێ مەلیک خۆتی. ئەم سێ شتە چییە؟ الزوجە والخادم والدار. هەر کەسێ لە بەنی ئیسرائیل خێزانی هەبوایە، خادم و خزمەتکاری هەبوایە و ماڵ و سامان و خانوویەکشی هەبوایە، ئەوە پێیانەوت بۆ خۆت مەلیکی. ئەوە مەلیکە. بەڵام ئەگەر کەسێک خانووی نەبێ، ماڵی نەبێت، خزمەتکاری نەبێت، وە کەسێک خێزانی نەبێت ئەو کەسە بە فەقیر هەژمار ئەکرێت. اذ جعل فیکم انبیاء وجعلکم ملوکا وآتاکم ما لم یؤت احدا من العالمین. ئەو نیعمەتەی خوای پەروەردگار بە ئێوەی داوە ئەی بەنی ئیسرائیل، فضلکم علی جمیع العالمین، ئێوەی تەفضیل داوە بەسەر عالمین زمانهم. خوای پەروەردگار ئێوەی هەڵبژاردووە، شعب اللە المختار، دەی وەرن سوپاسی خوای گەورە بکەن لەسەر نیعمەتەکانی، واتە فەرمانێک هەیە کە خوای پەروەردگار فەرمانتان پێکا بە جیهاد، نەکەن پاشگەز بنەوە لە فەرمانەکەی خوای پەروەردگار و ئەمرەکەی خوای گەورە بشکێنن. وآتاكم ما لم يؤت أحدا من العالمين يا قوم ادخلوا الأرض المقدسة التي كتب الله لكم ولا ترتدوا على أدباركم فتنقلبوا خاسرين. فەرمووی ئەی قەومەکەم دەی بچنە ناو ئەرض المقدسە، خوای گەورە ئەیەوێ بچن فەتحی بەیت المەقدیس کەن، چونکە قەومێکی لێیە جەبارن عیملاقن زۆردارن بێباوەڕن، ئێمە موسوڵمانین ئێمە ئیماندارین، فەرمانی خوای پەروەردگارە دەبێ جێبەجێی کەین. ادخلوا الارض المقدسة التي كتب الله لكم، وەعد و بەڵێنی خوای پەروەردگارە بۆ ئیمانداران کە نیشتەجێیان بکا، بەس بچنە ژوورەوە، انکم لغالبون، ئێوە براوەن. ولا ترتدوا علی ادبارکم، نەکەن پاشگەز بنەوە لە فەرمانی خوای پەروەردگار، ترس نەتانگرێ، جەبان نەبن، مەیدان چۆڵ کەن بۆ بێباوەڕان و پشت لە جیهاد و تێکۆشان کەن، فتنقلبوا خاسرین، دوایی زەرەرمەند دەبن، دۆڕاوە بن لە دونیا و لە قیامەتدا. دەی با بزانین قەومەکەی چۆن وەڵامیان دایەوە. دەبێ ئەوە بزانین براکانم ئەم زەویە ئەرض المقدسە خوای تەعالا شایستەی کەسانێکێکە کە باوەڕدار بن، بەڵام جوولەکە چونکە شایستەی ئەو شوێنە نین، چونکە کەسانێکن خائینن دژایەتی خوا و پێغەمبەری خواکەن صلی الله علیه وسلم، پێغەمبەرەکانیان ئەکوشتن و عەزێتیان ئەدا، ویقتلون الذین یأمرون بالقسط من الناس، هەر کەسێ فەرمان بە چاکە بکا لە بەنی ئیسرائیل و لە ناو جوولەکە ئەیانکوشت. بەڵام وەعد و بەڵێنی خوای پەروەردگارە ڕۆژێک دێ موسڵمانان بەرامبەر جوولەکە ئەوەستنەوە. کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمێ ستصالحون الروم صلحا آمنا، ڕوم کە ئێستا ئەوروپایە بە ئەمریکاشەوە لەگەڵیا، ڕۆژێک دێ موسڵمانان سوڵح و ئاشتەوایی لەگەڵ ئەوان ئەکەن، ئەوجا ئەچنە گیان جوولەکە، جوولەکە هەمووی قەتل و عام ئەکەن. تەنانەت لە فەرموودەکەیا فەرمێ جوولەکە ئەوەندە جەبان و ترسنۆکە خۆیان ئەشارنەوە لە ترسی موسڵمان. ئەچنە پشتی بەردەوە، ئەچنە پشتی دار و درەختەوە، هەتاکو بەرد دێتە جواب، درەختەکان دێنە جواب، یقولون یا مسلم تعال هذا یهودی خلفی فاقتله الا شجرة الغرقد، ئیلا یەک درەختێ نایەتە جواب کە ئەوش غەرقەتە، غەرقەتش شەجەڕە و درەختێکی یەهودە. هەرچی دار و درەختەیە جوولەکە بچێتە پاڵیەوە ئیلا شایەتی لەسەرە داڵێ وەرە بیکوژە ئەوەتا لە پشت منە خۆی حەشار داوە لا یقاتلونکم جمیعا الا فی قری محصنە او من وراء جدر بأسهم بینهم شدید. کاتێک موسا علیە الصلوة والسلام ئەم نەسیحەت و ئامۆژگاریانە کا بۆ ئەوەی ئیمانیان بجوڵێت، بۆ ئەوەی غیرەتیان بجوڵێت، بۆ ئەوەی بیرکەنەوە پیاوەتی و شەهامەتی ئەوەیە کە بچن بجەنگێن بەرامبەر بە دوژمنەکەیان، فەرمانی خوای تەعالای لەسەرە نەک فەرمانی خوای گەورە بشکێنن. قالوا یا موسى ان فیها قوما جبارین وإنا لن ندخلها حتى یخرجوا منها فإن یخرجوا فإنا داخلون. ئەوە پیاوەتیانە. وتیان ئەی موسا قەومانێکی تێدایە کە جەبارن، زۆردارن، عیملاقن، ئێمە دەرەقەتیان ناین. باشە چۆن زانیان ئەمانە عیملاقن؟ هێشتا نەچوونەتە ژوورەوە. موسا عەلەیهی الصلاة والسلام موفەسرین ئەفەرموون کۆبوونەوەیەکی کرد بە هەر دوانزە تیرەکەی یەهود، اثنا عشر نقیبا، یەهود دوانزە عەشرەت بوون، دوانزە تیرە بوون، بۆ هەر تیرە و عەشرەتێک دەمسپییەکیان هەڵبژارد. کە یەکێک لەوانە یوشع بن نونە دوایی بوو بە پێغەمبەر سەلامی خوای لەسەر بێ، کە یەکێک لەوانە کالوبە، کە یەکێک لەوانە شەمعونە، دوانزە تیرە لە بەنی ئیسرائیل لە هەر تیرەیەک و دەمسپییەکی هەڵبژارد، کۆبوونەوەیەکی پێیان کرد بۆ ئەوەی خوتەی عەسکەری دانەن پێشەوەی بچنە ناو بەیتولمەقدس. وتی وەرن بچن بڕۆنە ژوورەوە بە دزییەکەوە بزانم چ باسە، خەبەر و هەواڵی بەیتولمەقدسمان بۆ بێننەوە بزانم ئەم قەومە کێن، عیددەیان چییە، قووەتیان چییە، هێزیان چییە، خۆ ناکرێت تۆ یەکسەر مل نێیتە بان شەڕێک و عەسکەرتاری بکەیت و دوایی بێیتەوە، نەخێر دەبێ خوتەی عەسکەریت هەبێت، بەڵام وتی وریابن کە خەبەرتان هاوردەوە بڵاوی نەکەنەوە، حەسریەن دێن بە خۆم ئەڵێن، وتیان ها دەوە تیفاقمان کرد، چوون و بینیان ئەم قەومە قوما جبارین، یەعنی موفەسرین ئەفەرموون زۆر باڵا بەرز بوون، هەر زۆر، ئەگەر کەسێکیان ئاوا بە ناقڕە بگردایە بەرزیان ئەکردەوە، زۆر بەهێز و بەتوانا، بەڵام ئیمانیان نەبوو، کافر بوون، دڵێکی لاوازیان هەبوو، بەرگەی ئیمانداران ناگرن. کاتێ خەبەرەکە هاتەوە، دە لەو دوانزە نەفەرە وەعد و بەڵێنەکەی موسایان شکان، هەستان چوون لەناو بەنی ئیسرائیل بڵاویان کردەوە. دوانیان. بڵاویان نەکردەوە خەبەرەکە، لەوانە یوشع بن نون بوو لەگەڵ کالوب. قال رجلان من الذین انعم الله علیهما، خوای گەورە و نیعمەتەی بەسەردا ڕشتن، ئیماندار بوون، خەبەرەکەیان بڵاو نەکردەوە. ئەمەش دەرسێکی لێ وەرگرین، جاری وایە خەبەری وا هەیە دەبێ کەتم بکرێت، بشاردرێتەوە. بۆ؟ بۆ ئەوەی ئەو خەڵکە فریو نەخۆن، چونکە موسا عەلەیهی سەڵات وەسەلام ئەیزانی قەومەکەی جەبانە، ئەم خەبەرەش ببیستنەوە چۆکیان ئەشکێت. وتی نەکەن بڵاوی کەنەوە لەناو بەنی ئیسرائیل بڵاو بۆ، وتیان تەواو. قال یا موسى ان فيها قوما جبارين، قومێکی تایە جەبارن، زۆردارن، قەهارن، زۆر بەتوانان. إنا لن ندخلها حتى يخرجوا منها، ئێمە ناچینە ژوورەوە هەتا ئەوان دەرنەچن. ئێمە ناچینە ژوورەوە هەتا ئەوان دەرنەچن، ئەگەر ئەوان دەرچوون فإنا داخلون. فەرمووی قال رجلان من الذين أنعم الله عليهما ادخلوا عليهم الباب فإذا دخلتموهم فإنكم غالبون وعلى الله فتوكلوا إن كنتم مؤمنين. دوان لە باوەڕداران لەو دەم سپیانەی کەوا ڕۆشتن خەبەریان هاوردەوە کە أنعم الله عليهم، قال الذين أنعم الله عليهم يخافون، ترسی خوا لە دڵیانە، لەخوا ئەترسن و خوای گەورە نیعمەتی ئەوەی بەسەردا ڕشتن کەوا باوەڕدار بوون، ئیمانێکی پتەو و ثابتیان هەبوو، قایمیان هەبوو. فەرمووی ادخلوا عليهم الباب، واللهی عەیبە بۆ ئێوە ئەی جوولەکە، ئەی بەنی ئیسرائیل، بۆ نەجەبانن، بۆ نەترسنۆکن. ادخلوا عليهم الباب، بڕۆنە ژوورەوە بە ئیزنی خوای پەروەردگار، انکم لغالبون. خوای گەورە وەعد و بەڵێنی داوە موسڵمانان سەرخا بەسەر دوژمنەکەی. وعلى الله فتوکلوا ان کنتم مؤمنین، دەی تەوەکول و پشت بە خوای گەورە ببەستن، ئیعتیمادتان لەسەر خوا بێ، ئەوە خوای پەروەردگار دڵنیا بن سەرتان ئەخات. بەڵام ئەمان لە سەرکەشی خۆیان ناوەستن. قالوا یا موسى إنا لن ندخلها أبدا ما داموا فيها فاذهب أنت وربك فقاتلا إنا هاهنا قاعدون. وتیان ئەی موسا مجادلەمان لەگەڵ مەکە، مناقەشەمان زۆر لەگەڵ مەکە. سەی ئەم بێ ئەدەبیەیان کە بەرامبەر بە موسا سەڵات و سەلامی خوای لەسەر بێ و بێ ئەدەبیان بەرامبەر بە پەروەردگارش. وتیان دڵنیابە ئێمە ناچینە ناو بەیت المەقدیسە تا ئەو قەومەی لێ بێت. ترسابوون تەواو کۆتاییان پێ هاتبوو. لن ندخلها أبدا، یعنی نەک ئێستاش لە ئایندەش ناچینە ژوورەوە. ما داموا فيها فاذهب أنت وربك فقاتلا إنا هاهنا قاعدون. بڕۆ خۆت و خواکەت، ناڵێن فاذهب أنت وربنا، ها سێ و بێ ئەدەبیان کە. قال فاذهب أنت وربك، خۆت و پەروەردگارەکەت خواکەت بچن بۆ خۆتان شەڕ بکەن و جیهاد و تێکۆشان بکەن. إنا هاهنا قاعدون، ئێمە بۆ خۆمان لێرە دانیشین و سێتان ئەکەین و تەماشاتان ئەکەین، چاوەڕوانی ئێمە بین، بەخوا ناین لەگەڵتانە. إنا هاهنا قاعدون. ئەم مەوقفە مەوقفی جوولەکە بۆ موسا عەلەیهی سەلات وەسەلام، ئەو مەوقفەی سەحابەمان دێنێتەوە یاد کاتێ لە جەنگی بەدر بەرامبەر بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. فەرق و جیاوازیەک بکەین بزانم ئەصحابی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چۆن وەڵامی پێغەمبەر محەممەدیان دایەوە صلی الله علیه وسلم و جوولەکەش بە چی شێوەیەک تەعامولیان لەگەڵ موسا کرد. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کاتێ ویستی دەست بگرێ بەسەر قافڵەی قوڕەیش لە جەنگی بەدر، ئەوان بۆ شەڕ دەرنەچووبوون، بەڵام موشریکین خەبەریان پێگەشت، زانیان بۆ قافڵەکە هاتنە ژمارەیان کەمە، ئەوان سێ قاتی ژمارەی ئەوانیان هاورد، ئەوان بوون بە 1000، ئەمان 314. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم یەکسەر جەیشێکی گەورە هاتە بەرامبەری، ئیتر دەبێت شەڕ بێت. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەیەوێت سەحابەکانی تاقی بکاتەوە بزانم ئامادەن بۆ شەڕ. ڕووی کردە سەحابەکان فەرمووی ئێوە چی دەڵێن؟ ئێمە بۆ قافڵەکە هاتین شەڕکەین، خەبەر لای ئێوە چییە؟ چیتان پێ باشە؟ یەکێ لە سەحابە هەستا فەرمووی ئەی محەممەد صلی الله علیه وسلم تۆ باسی چیمان بۆ ئەکەیت؟ واللهی فەرمانمان پێ بکە بڵێ بڕۆنە ناو ئەو دەریایە ئەو بەحرە لەگەڵتا دێین ناگەڕێینەوە. مقداد هەستا فەرمووی. ئێمە ناڵێین وەکو بەنی ئیسرائیل کاتێ بە موسایان وت، اذهب انت وربک فقاتلا انا هاهنا قاعدون، ئێمە دەڵێین، اذهب وربک فقاتلا انا معکما مقاتلون. ئێمە دەڵێین خۆت و پەروەردگارەکەت شەڕکەن و ئێمەش لەگەڵتانە هەر هەموومان دەجەنگێین و بەرامبەر بێ باوەڕان ئەوەستین. سەی ئەو دوو مەوقیفە کەن، مەوقیفی ئینسانی باوەڕدار و ئەو مەوقیفەی کەوا جوولەکە هەیبوو بەرامبەر بە پێغەمبەرەکەیان کە موسای عەلەیهی سەڵات وەسەلام. قسەکە لێرە کۆتایی نەهاتووە، لە وتاری دووەم تەکمیلەیەکەین. داواکەم لە خوای پەروەردگار بە ناوە جوانەکانی و بە سیفاتە بەرزەکانی ڕەحممان لێکا و ئەخیری هەموو لایەکمان خێر کا. الحمد لله وصلى الله وسلم على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. کاتێک موسا علیە سەڵات وسلام ئەم مەوقیفەی بینی لە قەومەکەی لە جوولەکە زۆر دڵگران بوو. بەڕاستی جێی خەفەتە، جێی داخە کە قەومەکەت بەو شێوەیە تەعامولت لەگەڵا بکەن. ئەی بەنی ئیسرائیل بۆ نەسفڵن؟ خوای پەروەردگار ئەو هەموو نیعمەتەی پێتان بەخشی، بەڵام ئێستاکە ئامادە نین بجەنگێن بەرامبەر بە دوژمنەکەتان؟ موسا عەلەیهی سەڵات وەسەلام دوعایەکی کرد. فەرمووی، قال ربی قال ربی فافرق بینی وبین قومی الفاسقین. موسا عەلەیهی سەڵات وەسەلام فەرمووی، ئەی پەروەردگارم قەومەکەم بە قسەمیان نەکرد، ئینی لا ئەملیک ئیلا نەفسی وئەخی. ئەی پەروەردگار من دەسەڵاتی خۆم و براکەم هەیە کە هاڕوونە، بەڵام ئەی و دوانەکەی تر؟ قال رجلان من الذین یخافون انعم الله علیهما. هەندێک لە زانایانە فەرموون ئەو دوانەی تر دوایی بەردباران کران. بۆ؟ چونکە ویأمرون بالقسط من الناس، ئەوانەی کەوا فەرمانیان بکردایە بە چاکە کوشتیانیان. لەسەر قەولی هەندێک لە مفسرین کە ئەڵێن یەکێک لەوانە یوشع بن نون بوو و هەندێک ئەڵێن نەخێر یوشع بن نون نەبوو کەسێکی تر بوو. بە هەر حاڵ ئەو دوانەشیان کوشت. ويأمرون الذين ويقتلون الذين يأمرون بالقسط من الناس قال رب إني لا أملك إلا نفسي وأخي. ئەی پەروەردگار خۆت مەشهەدەکە ئەبینیت، من بەس توانام هەیە بەسەر خۆم و هاڕونی برام، فافرق بیننا وبین القوم الفاسقین. ئەی پەروەردگار بۆ خۆت بڕیاردە جیام کەرەوە لەم قەومە فاسقە، بۆ خۆت بڕیاریان لەسەردە. خوای پەروەردگار یەکسەر دوعای موسا سەڵات و سەلامی خوای لەسەر بێ قبوڵ کرد. قال فإنها محرمة عليهم أربعين سنة يتيهون في الأرض فلا تأس على القوم الفاسقين. فەرمووی بڕیاری پەروەردگار بۆ بەنی ئیسرائیل بۆ جوولەکەی غەزەب لێگیراو ئەوەیە محرمە علیهم، هەتاکو لەسەر زەویدا بمێنن لە ژیاندا بۆیان نییە جارێکی تر داخڵی بەیت المەقدس ببنەوە. کەواتە بەیت المەقدس هین جوولەکە نییە بە نەصی ئایەت. بەیت المەقدس میراتە بۆ باوەڕداران و موسوڵمانان ماوەتەوە. هین قەومیەتێک نییە، نە هین کوردە، نە هین عەرەبە، نە هین فارسە، نە هین جوولەکەیە، هین کەس نییە. بەڵکو بەیت المەقدس بۆ ئەو کەسانەیە کەوا موەحدن، خواپەرستن، ئەو کەسانەی کەوا گۆڕاڵی خوا و پێغەمبەرەکەی ئەکەن سەڵات و سەلامی خوا لێ بێت. قال فإنها محرمة عليهم. زۆرێک لە سەحابە و لە تابعین و مفسرین فەرموون وا باشە لەسەر ئەم ئایەتە بوەستیت، چونکە جوملەکەی دوایی عیلاقەی هەیە بەوەی پشتی خۆیەوە نەک عەلەیهم، چونکە ئەگە بچن قورئان بکەنەوە سێ نوقتە لەسەرێتی. کەواتە ئەم جوملەیە جیاوازە لەگەڵ جوملەکەی پشتی. قال فإنها محرمة عليهم أربعين سنة يتيهون في الأرض. و بڕیاری دووەم، عقوبەی دووەم، 40 ساڵ دەبێ وێڵ و سەرگەردان بن لەسەر زەوی لە سەحرائی سینا، ئیتر ئاوەدانی نەبینن بە هیچ شێوەیەک. ئەمە عقوبەی خوایە. بۆیە جوولەکە هەر کاتێک لە سەحرای سەینا ویستیان بکەونە ڕێ بەرەو شوێنێکی ئاوەدانی، بۆ دێیەک، بۆ گوندێک، بۆ شارێک، خوای پەروەردگار ڕێیەکەیان لێ وێڵ ئەکرد، بزریان ئەکرد. ئەکەوتنە ڕێ تا مەغریب نانیان نەخوارد، دوایی شەویان بەسەر هات ئەکەوتنە ڕێ، ئەکەوتن ڕێ لە هەمان شوێنی خۆیانە. فإنها محرمة عليهم أربعين سنة يتيهون في الأرض. تووشی سەرگەردانی بوون، تووشی وێڵ بوون. بە سەبەبی چی؟ بە سەبەبی ئەوەی کەوا فەرمانی خوای گەورەیان شکان، بە سەبەبی ئەوەی کەوا فەرمانی پێغەمبەرەکەیان شکان موسی عەلەیهی سەلات وەسەلام. أربعين سنة يتيهون في الأرض. لەوانەیە کەسێک بڵێ باشە ئەی نانیان ئەی ئاویان لە سەحرایەک، نە نانی لێیە نە ئاوی لێیە نە ئاوەدانیەک، چۆن ژیاون؟ لەو 40 ساڵە موعجیزەیە زۆر ڕوویدا براکانم. لەو موعجیزانە برسیان بوو، هاتنە لای موسا، موساش لەگەڵیانەوە 40 ساڵە. وتیان ئەی موسا تۆ چی دوعایەکت لە ئێمە کرد؟ تۆ بۆ وات کرد؟ وتی ئێوە قەومێکی فاسقن، ئێوە لە تاعەتی خوای گەورە دەرچوون، بەڕاستی بێزار بووم لە دەست ئێوە. ئەوجا خوای پەروەردگار هێشتا هەر ڕەحمیان پێکا، وتیان برسیمانە، ئەم سەحرایە هیچی لێ نییە، ئاوەدانی نییە. خوای پەروەردگارە فەرمێ وأنزلنا عليكم المن والسلوى. لەو 40 ساڵە بۆیان دابەزی من و سەلوایان بۆ داگرت. من گەزۆیە، شرینیە. سەلوا گۆشتێکە تامی زۆر خۆش بوو، باڵندەیەک بوو خوای تەعالا لە ئاسمان بۆیانی داگرت. ئەمە نیعمەتێک. ئەوجا تونیان بوو، وتیان ئەی موسا تونیمانە، پێویستمان بە ئاوە. وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك الحجر فانفجرت منه اثنتا عشرة عينا. بە دارەکەی دایە بان بەردێکە، دوانزە کانیاوی تیا هەڵقوڵا، هەر کانیاوێکی بۆ هۆزێک و بۆ عەشرەتێک، چونکە ئەوان دوانزە عەشرەت بوون. قد علم كل أناس مشربهم. لەو ئاوەشیان خوارد لەو مدەی 40 ساڵە. ئەوجا وتیان جلەکانمان وا خەریکە ئەدڕێت. موسا عەلەیهی سەلات وەسەلام دوعای کرد، خوای پەروەردگار لە درێژایی ئەو 40 ساڵە جلەکانیان وەکو ئەوەی ئەو دەقەیە کردبێتیان، بێ ئەوەی کونێکی لێ بێ، بێ ئەوەی بدڕێ، بێ ئەوەی کۆن بێت، بێ ئەوەی بڕزێت. ئەو دوعایەشی بۆیان کرد. ئەوجا وتیان ئەی موسا إنا لن نصبر على طعام واحد. وەڵاهی بێزار بووین لە مەن و سەلوا، مردین ئەوە نە حەلەویات بخۆین، مردین ئەوە نە شرینی بخۆین، هەر گۆشت دەخۆین، هەر گۆشت دەخۆین، بێزار بووین. فادع لنا ربك ينبت لنا مما تنبت الأرض من بقلها وقثائها وفومها وعدسها وبصلها. قال أتستبدلون الذي هو أدنى بالذي هو خير. وتی ئێوە بۆ ئەمە گۆڕنەوە، ئەم گۆشتە خۆشە ئەی گۆڕنەوە بە سیر، بە پیاز، بە تور، بە سەوزە، بە نیسک، بە مانای گۆڕنەوە. بەهەر حاڵ 40 ساڵ بەو شێوەیە سەرگەردان بوون. لەو 40 ساڵە موسا و هاڕون وەفاتی کرد، سەلامی خوایان لەسەر بێت. ئەم جیلە کە جیلی فاسقەکە بوون کۆتاییان پێ هات، ئەوجا نەوەیەکی تر هات، جیل المؤمن، نەوەیەکی ئیماندار هات بۆ ئەوەی فەتحی البیت المقدس کەن. کێ بوو بە سەرکردە و قائیدیان؟ لەسەر قەولی زۆرێک لە مفسرین یوشع بن نون، ئەوەی کە بوو بە فەتای موسا عەلەیهی سەڵات وەسەلام لە سوڕەتی کەهف باسەکات. هەستا چوو فەتحی بەیت المەقدسی کرد، چونکە جیلێکە ئێستا ئامادەن بۆ ئەوەی فەتح البەیت المەقدس کەن، جیلێکی باوەڕدارن. کە چوونە ژوورەوە لەوەدا بوو فەتحی بکەن، شەش مانگیان پێچوو. ڕۆژی جومعە دەمە و مەغریب لەوەدا بوو شوراکەیان بشکێن و قەڵاکەیان بەردەنەوە بچنە ژوورەوە، بەڵام خۆر وا خۆر ئاوا بێت ئەکەونە ناو شەممەوە. ئێ لە دینی جوولەکەش لە شەممەیە نابێ قیتال بکرێت، دەبێ دابنشن. یوشەع سێرێک و تەماشای خۆری کرد، فەرمووی أيتها الشمس إنك مأمورة وأنا مأمور اللهم احبسها علي. فەرمووی تۆ ئەمرت پێکراوە کە ئاوا بیت، نابێ بوەستیت، و منش فەرمانم پێکراوە کەوا فەتحی بەیت المەقدس کەم، بەڵام ئەی پەروەردگار ئەم خۆرەمان بۆ ڕاگری هەتاکو فەتحی بەیت المەقدسەکەین. خوای پەروەردگار فەرمانی کرد بە خۆر، خۆری ڕاگرت، نەیهێشت ئاوا بێتەوە هەتاکو یوشع فەتحی بەیت المەقدسی کرد. چوونە ژوورەوە عەمالیقە ئەو جسم و لاشە زەبەلاحانە هەمووی تیا چوون و لەناو چوون، کۆتاییان پێ هات. بۆ؟ چونکە ئیمانێکی پتەویان لەگەڵا بوو، خوای پەروەردگاریان لەگەڵا بوو، تەوەکولێکی تەواویان لەسەر خوای پەروەردگار بوو. بەو شێوەیە قسەکە کۆتایی هات. کەواتە براکەم ئیستیفادە بکەین لەم قسەیە ئەوەیە، یەکەم، سەرپێچیکردنی فەرمانی خوا و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هۆکارە بۆ زەلیلی و ڕسوایی، بۆ تیه و وێڵبوون و سەرگەردان. نابینن موسڵمانی ئێمەش لە وێڵاین براکانم، ئێمەش سەرگەردان بووینە. چەند ساڵە بەیت المەقدس بە دەستی جوولەکەیە، بۆچی موسڵمانان ناتوانن ڕزگاری کەن؟ چونکە ئێمەش تووشی سەرگەردان و وێڵ بووینە، چونکە وەکو پێویست دینەکەمان تەتبیق نەکردووە. سەڵاحەدینی ئەیوبی لە پێنجسەتەکان ڕەحمەتی خوای گەورەی لێ بێت قائیدێکی کوردی بوو فەتحی بەیت المەقدسی کرد، بەڵاکو هەتاکو ئێستاکە بەیت المەقدس بەدەستی جوولەکەیە، موسڵمانان لەوێ قەتل و عام ئەکرێن، ئێمەش لە تیهاین، ئێمەش وێڵ بووینە، ئێمەش سەرگەردان بووینە، چونکە وەکو پێویست دەستمان نەگردووە بە دینەکەی خوای گەورە. لاسایی جوولەکەی سەردەمی موسامان کرد. سەلامی خوا لە موسا بێت، بۆیە بەو شێوەیە خوای گەورە عوقوبەی ئێمەشی داوە، وا مەزان ئەمە بەس بۆ بەنی ئیسرائیلە، نەخێر بۆ ئێمەشە. سەروەختێک قەومی عەرەب کاتێ دەستیان گرت بە دینەوە لە سەردەمی عومەر ڕەزای خوای گەورە لێ بێ فەتحی بەیت المەقدس کرا، بۆ؟ نحن قوم اعزنا الله بالاسلام. خوای گەورە عەرەبی بەوە عەزیز کرد دەستیان گرت بە ئیسلام، بەڵام ئەمڕۆ چونکە دەستیان لە دینەکەی خوای گەورە شل کرد ئەبینن چۆن جوولەکە زاڵ بووە بەسەر موسڵمانان لەوێدا. کەواتە ئەو وڵاتە وڵاتی موسڵمانانە، خوای تەعالا وەکو میراتێک دایەتی بە موسڵمانان، نەکین عەرەب بێ، نەکین فارس بێ، نەکین کورد بێ، نەخێر بۆ ئەو کەسانەیە کەوا تاعەت و پەرستشی خوای پەروەردگارەکەن. داواکەم لە خوای پەروەردگار. بە ناوە جوانەکانی و بە سیفاتە بەرزەکانی خوای پەروەردگار ڕەحممان لێ کا یاڕەبی خوایە بەختەوەرمان کەی یاڕەبی خوایە صالح و چاکمان کەی یا رب العالمین یاڕەبی خوایە لێتە پاڕێینەوە بە ناوە جوانەکانت و بە سیفاتە بەرزەکانت دوژمنەکەمان سەرشۆڕ و زەلیل کە یا رب العالمین یاڕەبی خوایە موسڵمانان سەرکەوێنی بەسەر دوژمنەکە یا رب العالمین یاڕەبی خوایە لێتە پاڕێینەوە بە ناوە جوانەکانت و بە سیفاتە بەرزەکانت ڕەحممان لێ کەی بەختەوەرمان کەی ئەخیری هەموو لایەکمان خێر کەی شفای نەخۆشەکانمان بنێری. آمین آمین.